لە شارەکەمانە کۆمەڵێکی خەڵک زۆر هەنگداریەکەن، هەنگدارەکەشان شێوازێکی تەقلیدی پێوەیە. ئەلحەمدوللای ئێستاش کۆمەڵی خەڵکی هەڵگری بڕوانامە لە بواری هەنگ و هەنگوانیە پیا بوون لە سەمانی. بێ داوامان لێ کرد بێن بۆ هەڵەبجێش، چونکە لێرش کۆمەڵی خەڵکی هەنگەوانمانەیە. ئەلحەمدوللای خۆی بینی کۆمەڵی هەنگوانی باشی شارەکەمان بە خورماڵ و سیروان و بەشداریان کردو لەگەڵمانە. مامۆساکانش لە سەمانی تشریفاناتوە، پرۆژەی شاهەنگ مامۆساکانی ڕێخستووە، دەستخۆشیان لیەکەین بە دڵنیاییەوە. زانستەکانی سەردەم بە تایبەتی زانستی هەنگ لە هەموو 24 ساعتە گۆڕانکارێکی بەسەر دێت. کۆمەڵێک داودەرمانی تازە هەیە، کۆمەڵێک زانستی تازە هەیە بۆ پێشکەوتنی هەنگەوانان. هەنگەوانان هەتاکو ئێستا لە قەڵبی کۆنا کار ئەکەن بەداخەوە لە زۆربەی ناحیە و گوندەکانی کوردستانە. ئێمە ڕایانهێنین کە بە شێوەیەکی مۆدرن، بە شێوەیەکی تازە بڕۆنە بواری پەروەردەکردنی هەنگەوە.